ئەم ئامێرە پێی دەگوترێت ڤیگار کە یارمەتی جوڵەی منداڵ دەدات و بەهێزی دەکات. ئامێرەکە سنسەری ئاڵۆزی تێدایە کە هەست بە جوڵە دەکات و زانیاری ڕەوانەی کۆمەڵێک کەیبڵی نەرم دەکات، ئەوانەی بە هەوای پەستێنرا و کار دەکەن و هێز و توانە دەدەنە ماسوولکەی لاواز. ئەوەی بەکارهێنەری ئەم ئامێرە پێویستە بیکات تەنها بەکارهێنانی کەمێک هێزە. ئەو دەمە ئامێرەکە هێزی زیاتر بە ماسوولکەکە دەدات بۆ ئەوەی یارمەتی منداڵەکە بدات لە جوڵاندنی ماسوولکەکانیدا. تان خوێندکاری ماستەر لە زانکۆی ڕۆیڵ هەر خۆی دەزانێت دواتای ماسوولکەی لاواز چییە، لەبەر ئەوەی خودی خۆی کاتێک لەدایک دەبێت ئفلیجی مشکی لەگەڵدا بووە. هەر بۆیە هیوا دەخوازێت ئەم ئامێرەی کارئسانی بۆ ئەو منداڵانە بکات ئەوانەی ماسوولکەکانیان بێهێز و لاوازن هەتا بتوانن کارەکانی ڕۆژانەیان ئەنجام بدەن. لە ڕاستیدا مناڵەکان بەم کارە ڕاهێنان بە ماسوولکەکانیان دەکەن. دەرەنجام ماسوولکەکانیان بەهێز دەبن و ماوەی جوڵاندنی چوارپەلیان زیاد دەکات. تان دەڵێت ئامێری دیکە هەن بۆ یارمەتیدانی ئەو منداڵانی ئیفلیجی مێشکیان یان پووکانەوەی ماسوولکەیان لەگەڵدایە، بەڵام ئەم ئامێرە یەکەمین ئامێرە کە جومگەکان دەجوڵێنێت. دەتوانیت ئامێرەکە وەکو کەسانی ئاسایی بە تەواوەتی کۆنترۆڵ بکەیت. تان بەنیازە هەر ئامێرەکە تەواو ببێت دەست بە فرۆشتنی بکات. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.